افرتێکی تەمەن 27 ساڵ کە بنەتەوە کوردە و ساڵانێکی زۆر لە باژێری شارەبانی سەر بە پارێزگای دیالە بووە ساڵانێکە گەڕاوەتەوە بۆ باژێری کەلار ئەو لە سەرەتای ئەو مانگەدا لە پیاوەکەی جابۆتەوە و لەگەڵ سێ منداڵیدا بەتەنیا ژیان بەسەر دەبات من ناوم سوهامە و سی یتام هەیە هیچ نییە بیخۆین کەس مساعدە هیچ ناکەد ئەو ئافرەتە لەگەڵ منداڵەکانی ژیانێکی زۆر خراپ دەگوزەرێنێ هاوکات ئاماژە بۆ دەکا کە مانگانە زۆر بە زەحمەت پارەی کرێخانووی بۆ کۆ دەکرێتەوە بۆیە چاوی ئومێدی بڕیوەتە خێرخوازان و چاکەکارن ١٢٠٠٠ ئیجار ئەدەم سوهام کە هێشتا لە بەهاری تەمەندایە لەبەر خۆینا بەڵکو لەبەر منداڵەکانی داواکارە بەرپرسانی حکوومەتی هەرێمی کوردستان و ڕێکخراوەکان و خەڵکانی چاکەکار دەستی یارمەتیان بۆ درێژ بکەن و لەو ژیانە کە تێکەوتون دەربازی بکەن کە لەگەڵ دۆزەخدا جیاوازی نیە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان